ملت تحملی زۆری کرد کاتی ئەوەیە تۆزێک ژیانی خەڵک باش بکرێ بۆ ڕێخستنەوەی ژیانی سیاسی و کۆمەڵایەتی لە هەرێمی کوردستان باوەڕمان بە هێز و ئیرادەی یەکێتی هەیە پێمان وایە جددیە و تەنها هێزی یەکێتی دەتوانێت کۆتایی بە زۆر دیاردەی نەشیاو بێنێ ئەگەر دەتەوێ بە هێز بی ئەوا دەبێت لەگەڵ هێزی یەکەم بی ئەوەش بە دەنگدانت بە ژمارە یەک لە لیستی 129 یەکێتی نیشتیمانی کوردستان